ئەی شەوقی گەلاوێژ، ئەی شەوقی گەلاوێژی بەیان نووری نیگاهت، ئەی عەتری سەبا بۆی نەفەسی زوڵفی سیاهت، ئەی حوسنی طلوع وێنەیەکی فەیزی حزورت، ئەی حوسنی غروب ڕۆژی ڕەشی دووری تەباهت، ئەی کۆشک و سەرای باغی بەهەژ مەیلی سەوابت، ئەی ئاگری دۆزەخ شەرەری خەشمی گوناهت، ئەی عیفەتەکەت داغی حەسەد بۆ دڵی جبریل، هەر بۆ هەوەس و عیشوەیە خۆ لارە کولاهت، چۆن محکەمەی عەشق نەدا حەق بە جەمالت، خەندەی لەبی مەعسوومە ئیفاداتی گەواهت، وەک بولبولەکەی فەجری ئەزەل ویردمە ئەی یار، بۆ ئەو گوڵەوە خەڵقی ئەکا حەمدی ئیلاهت، بێعەشقی هەوای پاییزە بۆ قەلبی فسردەم، ئەی ڕۆژی بەهار مەرحەمەتی تینی پەناهت، بێداریەکەم زوڵمەتی شەو بردی قەراری، تۆ زوڵفی پەشێ و دەربخە سا چیهرەی ماهت، ئەستێرە هەموو داغی سەمای سینەتە گۆران، ئەی عەرشی عەزیم ناڕەحەتی دووکەڵی ئاهت.